باوەڕکەن گەراندای تۆ شوێنی خۆی، هیچ کاتێک جێگای قبوڵ نییە هیچ مامۆستایەک هەڕەشەی لێ بکرێ. لە کاری خۆمان بێزار بین. هاتوین کەرتی پەروەردە. هاتوین کەرتی پەروەردە. کە دووچاری سەد. ئیتر بەسە بێتام بوو. کاتی دامەزراندنە. کاتی دامەزراندنە. مامۆستای وانە بێژن. مامۆستای وانە بێژن. ماف خوراوە حەق بێژن. مامۆستایانی وانەبێژ سەبارەت بە حەق و مافی خۆمان لێرەین و داوای مافە ڕەواکانمان دەکەین و داوای دامەزراندنی یەکجارەکی دەکەین، نە بە بەشەوانە نە بە مەقتوع ڕازی نین، لەبەرئەوەی وا هەست دەکەین مافەکە بەرامبەر بە ئەرکەکەمان شتەکی ئەوتۆ نییە. داوا دەکەین بە زووترین کات لایەنی پەیوەندیدار بە تایبەتی بەرپرسانی پەروەردە بێنە سەرخەت بۆ چارەسەرکردنی کێشەکەمان و بایکۆت و خۆپیشاندانەکانیش بەردەوام دەبێت هەتاکو ئەو کاتەی کە وەڵامێکی قەناعەت پێکەرمان دەدرێتەوە. وەڵای دیارە بەلایەنەوە گرینگ نییە، دیارە هەتاکو ئێستا نەگەیشتیتە تینیان کە بایکۆت و خۆپیشاندانەکان کە چەند زەرەرە لە کەرتی پەروەردە و لە منداڵی خەڵک دەدا، حەق وایە بێنە سەر خەت چونکە زەرەری زیاتریان پێ دەکەوێت. ئێمە تەنها بۆ ئەوە لێرە گردبووەتینەوە داوای دامەزراندن دەکەین. چەندین ساڵە ئێمە مامۆستای وانە بێژین، یعنی ساڵێک دوان سیان دە ئەوە نزیک 10 ساڵە ئێمە بە وەزیری پەروەردە هەر دەرین جەنابی وەزیر یان وەکو مامۆستایانی میلاک دامان مەزرێنە یان بە وانە بێژی وانە بێژ ناژیا مەقتوعێک یان بە گرێبەست ئێمە هەتا ئێستا بەردەوام بووین، بەڵام لێرە بەدواوە دامەزراندنمان دەوێ، یعنی هەتا کەی ئێمە بە وانە بێژی بین؟ وڵامی داواکاریەکەمان نەدرێتەوە دڵنیای دەکەینەوە بایکۆت بەردەوامە، یان دامەزراندن یان بایکۆت هەتا ئەو سەرێ، یعنی هیچ حەلێکمان نییە. ئێمە بە پارەی مەقتوعە و یان بڕە پارێکی کەم و ئەوە ڕازی بین ئیلان تەنها بە دامەزراندن. جەنابی وەزیر دڵنیا دەکەینەوە بایکۆت ناشێنین بە هیچ شێوەیەک. ئێمە وەکو مامۆستای وانە بێژ هاتوونە سەر جادە داوای ماف و حەقی خۆمان دەکەین، ئێمەشی جیاوازیەکمان لەگە مامۆستای میلاک، بۆیە هاتوونە سەر جادە. هیچ لە ئێمە لە بۆ خۆشی نایاتە سەر جادە، بەڵکو بۆ ئەوە دێ حەق و مافی خۆی بکە. ئێمەش داواکارین ئەو حەق و مافەی خۆمان کە هەمانە وەکو مامۆستایەکی وانە بێژ دەمانهەوێ لۆمان جێبەجێکەن و مانکەن بە مامۆستایەکی دامەزراو. سەرەتادا ئاماژەم پێکرد، بەر لە هەر شتێک ئێوە سەلماندتان پەروە. کە زۆرینەیان زۆربەیان 95% پشتگیری و پشتیوانیان با بەشێک لە بەڕێوەبەرەکان کە کەمن بەڕاستی ئەمانە تەئسیریان هەبووە کە ڕێژەمان کەم بێتەوە لە سیستەمێکی پەروەردەدا دیاریکەی ئەو کاتەی بۆیە داواتان لێ دەکەم کە بەردەوام بن، بەردەوامی ئێوە زامنی. وەرە وەزیر ببینە. واقع لەسەر زەمینە. دەمێکە مافمان دەخۆن. جا ئێوە قەت تێر دەخۆن؟ بۆ ئێمە. بەبێ ڕاوێژی ئێمە. وەرە وەزیر ببینە. واقع لەسەر زەمینە. مامۆستا کارۆخ بەیەکەوە بیڵێنەوە با مامۆستا محەممەد. ڕەنگە 15 ساڵە مامۆستای وانەبێژە، هەمانە 10 ساڵە، هەمانە 4 ساڵە. ئێمە ئەوە چەندین ساڵە داوای مافی خۆمان دەکەین کە ئەویش دامەزراندنە بە گرێبەستیش بۆمان کە داوایەکی زۆر زۆر کەمی ئێمە لە هیچ شوێنێکی دنیادا نەبووە، یعنی تۆ سبەینێ تا ئێوارە ئیش بکەیت لە کۆتاییدا پێت بگرێ دەست خۆش دەست ماندوو نەبی، شتی وا هەیە؟ هەتا ئێستا شتی وا نەبووە لە دنیادا. ئینجا ئێمە ئەو ماوەیە وەزیری پەروەردە پێ ڕاگەیاندین کە بڕە پارەیەکی مەبلەغمان بۆ دەبڕێتەوە کە وا نییە، چونکە پێشتریش بەڵێنی ئەویان پێدابووین کە دەرسێک بڵێینەوە 4000ە، ئەی کوا بۆ لە مانگی چوارەوە تا ئێستا هیچ بڕە پارەیەک بە ئێمە نەدراوە، شەرمەزاریە بڵێین مووچەش نییە تا ئێستا لە مانگی چوارەوە مووچەمان وەرنەگرتووە، ئەوە چەند 9 مانگ 8 مانگ.